هەمیشە ئێمە وەکو تاکەکانی کۆمەڵگا، وەکو لایەنی مرۆڤایەتی هەمیشە حەزەکەین کە خۆشبەختی بەدەست بێنین و بتوانین لە هەموو کاتەکانمانا کاتێکی خۆشمان هەبێ و پلانێکی باشمان هەبێ بۆی کە بتوانین بە شێوەیەکی باش تێکەڵ بوونەکانمان، مامەڵەکانمان و بتوانین ئەوەی کە ڕۆژانە بەرکەوتنمان هەیە بە دڵێکی خۆشەوە بتوانین کاری لەگەڵا بکەین. کەواتە ئەو هۆکارانە چین بۆ زیادکردنی خۆشبەختی لای تاکەکان؟ ئایا ئەو تاکە خۆی ئەبێ لە سەرەتای ژیانیەوە بە شێوەیەکی تەندروست پەروەردە بێ کە بتوانێ خۆشبەختیەکان بەدەست بێنێت، لایەنە ئەرێنیەکان بەردەوام لەلای ڕەنگدانەوەی هەبێ و لایەنی نەرێنی و ڕەشبینی و ئەمانە وەلانێت و بتوانێ بەسەر ئەوانەیا هەنگاوێکی باشتر بنێ؟ وە ئایا چواردەور و خێزان و کۆمەڵگا و ئەو شوێنەی کاری تیاکا تا چەند هۆکارێکن بۆی کە ئەو کەسە بتوانێ خۆشبەخت بێت؟ ئەمانە لەگەڵ چەند پرسیارێکی ترا کە ئێمە بتوانین ئەمڕۆ وەڵامێکی باشمان دەست کەوێ کە من وەکو تاکێک ئایا توانم خۆم هۆکارێک بم بۆی کە خۆم خۆشبەخت بکەم یاخود کەسانی چواردەورم یان هاوڕێکەم یاخود خێزانەکەم کە لەگەڵیانام یاخود شوێنی کارەکەم، ئەمانە هەموو ڕۆژانە بەرکەوتنمان هەیە، هەمیشە هیچ کەسێکیشمان حەزمان بەوە نییە کە خۆشبەخت نەبین، بەڵام زۆر جار بۆمان نادۆزرێتەوە. ئەمڕۆ کۆمەڵێ پرسیار لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر هێمن فاتیح وەکو پزیشکی نەخۆشیە دەروونیەکان کە بەڕێزیان ئێستا لە لای ئێمە میوانە. دکتۆر گیان زۆر بەخێر بێ بەیانی باش. دەمە سڵاوت لێبێ بەخێر بێیت. زۆر سپاس. باسی خۆشبەختی ئەکەین. ئێمە چۆن ئەتوانین خۆشبەختی بەدەست بێنین؟ جارێ با لە خودی خۆمانەوە دەست پێ بکەین ئەنجا بچین بۆ لقەکانی تر و کە ئەوانەش هۆکارێکن بۆ ئێمە. بەڵێ خۆی خۆشبەختی پرۆسەیەکی دوور و درێژە هەر لە کاتی لەدایک بوونەوە دەست پێکە. تەبعەن سەرەتا لە دەسڵاتی کەسەکە خۆی نییە زیاتر ئەکەوێتەوە سەر پەروەردەی خێزانی و ڕۆڵی سەرەکی دایک و باوک و پاشان خوێندن و پەروەردە و پاشان چواردەورەکە ژینگەکە. بێگومان ئەوەی کە گرنگ بێ بۆ بابەتی خۆشبەختی ئەوەیە کاتێک کەسێک کە لەدایکە بێ وا پێویستە لەسەر دایک و باوکەکە نەک تەنها ڕۆڵی بەخێوکردن ببینن، ڕۆڵی پەروەردەکردن ببینن. بۆ نمونە من ئەبینم کە دایک و باوکی وا هەیە کە بەس تەنها لەبەرەوەی مناڵەکەیان نان بخوا یا سەرقاڵ بێ یا خۆی لە کار و فرمانی خۆی نەکا، هەر لە سەرەتاوە سەیرەکەی ئەم مناڵە ئەخاتە بەر شاشە فەترەیەکی زۆر زۆر یانی مناڵ هەبووە لە 2 ساڵ و 3 ساڵە 8 سەعات 6 سەعات لەبەردەم شاشەیا بووە. تۆ بینی هەر لە سەرەتاوە کە ئەم مناڵە کە لە ڕووی پەیوەندی کۆمەڵاتیە وردە وردە لاوازە بێ، وردە وردە ناتوانێت کە گەورەترە بێت تێکەڵاوی خەڵک شێوازی پەیوەندیەکی دروستی هەبێ و بۆ هەندێک لایەنی تری دەروونی کە هەندێک جار لە شاشەوە مناڵەکە تووشی هەندێک حاڵەتی فۆبیا و ترس و ئەوانە ئەبێ. ئەبینی کە تا ڕادەیەک کاریگەری لەسەر لایەنی خۆشبەختیە بێ. واتە مەبەستەکەی من لەوە بوو ئەوەیە کە دایک و باوک ئەبێت چەنێ خەمی بەخێوکردنیانە زیاتر خەمی پەروەردەیان بێت. بێگومان کۆمەڵێک هۆکارێ دەسەڵاتی کەسەکەی خۆی تیا نییە. بۆ نمونە هەندێک هۆکارمان هەیە لایەنی بۆماوەییە، وراسی. هەندێک هۆکارمان هەیە لایەنی ژینگەییە. هەندێک هۆکارمان هەیە لایەنی نەخۆشییە. بۆ نە مناڵێک تازە بووە لە دایک هەر لە ساڵ یەکەما بۆنە دووچاری شەلەل ئیفلیجی مێشک بووە یا بۆنە دووچاری بۆن منە نەخۆشی شەکرە بووە. ئەم نەخۆشیە خودی نەخۆشیەکە خۆی وا ئەکا کە ئەم مناڵە کە وردە وردە گەورە ئەبێ لەگەڵ ئەو هەموو ماندووبوون و ناڕەحەتیەی کە بۆی نەخۆشیەکەوە ئەیبینێ و ئەوەی کە ئەو نەخۆشیە تووشی پەککەوتەیەکا لە کۆمەڵە ڕووە خۆی وردە وردە خۆشبەختیەکەی کەمتر ئەکاتەوە ئەکەوێتە سەر چواردەورەکەی دایک و باوک و کەسوکار و پەروەردە و هەتاوەکو خۆشبەختی بۆ فەراهەم بێنن. زۆر باشە. بەڵێ. بە شێوەیەکی گشتی کە ئێمە ئەڵێین خۆشبەختی حاڵەتێکی دەروونی و ڕۆحی تایبەتە بەڵێ. بەو ساتەی کە من تیایام و چێژوەرگرتنە لەو ساتە و هەنێ کەسیش خۆشبەختی بۆ ئەگەڕنەوانێ کە کەسێکی بەناوبانگ بێ ئەگەر پارەی هەبێ یان کارێکی باشی هەبێ یان تەندروستیەکی باشی هەبێ بەڵام لەوانەیە کاتێک کە ئەمانەش بەدەست دەهێنێت لەبەری بەس لەو کاتەیا دڵخۆشە لە دواییا هەمان بێتاقەتی و هەمان یانی هۆکاری دڵنەخۆشبوونەکەی بۆ بگەڕێتەوە. بەڵێ خۆی یەکێک لە خاڵە گرنگەکان یا هۆکارە دەروونیەکان کە وا ئەکا کاریگەری لەسەر لانی خۆشبەختی هەبێ ئەوەیە کە بەڕاستی ئێمە هەوڵبەین بۆ خۆمان بژین خۆمان بەراورد نەکەین بە کەسانی تر چونکە هەر وەکو باسمان کرد هەر کەسێک کە لەدایکە بێ لە خێزانێکی جیاواز لە ژینگەیەکی جیاواز ئەم جیاوازیە کە لە کاتی گەورەبوونی ئەبینی لەگەڵ کەسێکی ترا جیاوازەکانی هەیە. لە شتەکانی تریشا لایەنی دەروونیشەوە ئەگونجێ جیاوازی هەبێ. بۆ نمونە لە دوای کە تۆڕی کۆمەڵایەتی و لایەنی ئینتەرنێت و شت هاتە ناومانەوە ئەبینین خەڵک بەشێک لە ژیانی وەکو چاولێکەری لێ هاتووە. یانی ئەبینێ کەسێکە بە شکل بە ڕوخسار یا ژیانی بە شێوازێکە ئەمیش ئەوێ خۆی بەراورد کا بەو. بێگومان قسەیەک هەیە ئەڵێ مرۆڤ خۆی لەگەڵ خۆی بەراورد کا بەرەو خۆشبەختی ئەڕوا، بەڵام ئەگەر مرۆڤ خۆی لەگەڵ کەسێکی کە بەراورد کا ئەو کاتە بەڕاستی تووشی دڵتەنگی و ناڕەحەتی ئەبێ. بۆ؟ چونکە کاتێک کە تۆ خۆت بەراورد دەکەی لەگەڵ ساڵێک پێش ئێستەی خۆتە ئەبینی لە ڕووی لایەنی بۆ نە کەسایەتی، لە ڕووی خوێندنەوە، لە ڕووی وەرزش، لە ڕووی گەشت و سەیران، لە ڕووی لایەنی کۆمەڵایەتی، لەم ڕووانەوە کاتێک کە بینی کە تۆ بەرەو پێش چووی لە ڕووی لایەنی خواردنی تەندروست، لە ڕووی لایەنی تەندروستی لەشی خۆت، دەرووندروستی خۆت، ئەبینی کاتێک کە هەنگاوێک بەرەو پێشەوە ڕۆشتووی، مانای وایە تۆ کەسێکی خۆشبەختی، مانای وایە کە گۆڕانکاری لە ژیانی خۆت داناوە. بەڵام بە گشتی بەراورد کردنی خۆت لەگەڵ کەسێکی تر، عادەتەن ئینسان لایەنی لاوازی خۆی بەراورد دەکات بە لایەنی بەهێزی کەسێکی بەرامبەر و کاتێک کە ئەمە بەردەوام ئەبێ، ئەو کاتە ئەبینێ کەسەکە وردە وردە لە بری ئەوەی کە ژیانی بەرەو خۆشبەختی بڕوا ئەبینێ توشی دڵتەنگی ئەبێ توشی باوەڕ بە خۆ نەبوون ئەبێ وە مەرجیش نیە یانی ئەو کەسەی کە لە میدیایا وا دەرەکەوێ کە زۆر زۆر ژیانی خۆش بێ لە ڕاستیا وا بێت چونکە من خۆم وەکو دکتۆرێکی دەرونی ئەوەی کە بینیومە و ئەوەی کە خوێندوومە ئەبینم بەو شێوازە نییە یانی خەڵکانێکم بینیوە کە ملیۆنەر بوون. خەڵکانێکم بینیوە کە لە ڕووی ڕوخسار و لەش و لارەوە خەڵک ئاواتی پێ خواستووە. خەڵکانێکم بینیوە کە ژیانیان لە میدیا بە شێوازێک بووە کە چواردەور هەمووی ئاواتی پێ خواستوون. بەڵام لە ناخەوە دڵتەنگیەکی وای هەبووە، حەزی بە تەنهایی کردووە. حەزی کردووە لە هەموو خەڵک دابڕێ. بۆیە یانی یەکێک لە نەمانی هۆکاری خۆشبەختیش بەڕاستی بریتیە لە نەمانی قەناعەت. ئێمە بێ قەناعەتمان هەبێ بەو شتانەی کە هەمانە. لە ڕووی لەشساغی، لە ڕووی کەسوکار، لە ڕووی ئەقڵێکی ساغ. ئەگەر ئینسان قەناعەتی هەبێ ئەو کاتە خۆشبەختیش ئەبێ. بێگومان ئەگەر قەناعەتەکە نەبوو، چونکە بەردەوام ئینسان پلەیەکی کە هەیە پێی بگا. ئایا لە ڕووی خوێندنە؟ ئایا لە ڕووی لایەنی مادییە؟ ئایا لە ڕووی لایەنی ناوبانگ و کەسێتییە؟ بەردەوام پلەیەکی کە هەیە لە پێشیەوە و فریا ناکەی، تەمەنەکە فریات یانی بامە ڕێگەت نایە کە تۆ بگەی بەو هەموو شتە، ژینگەکە ڕێگەت نایە. تۆ ئەگەر چاو هەر لەسەر ئەوە بێ بەڕاستی و لە ئێستەی خۆتا نەژی، لە ژیانی ئێستەی خۆتا، ئەو کاتە متعە لەو شتانەی کە خۆت نابینی. زۆر باشە دکتۆر زۆر جار ئێمە باسی ئەوە کەین کە خۆمان ئەتوانین چاودێرێک بین بەسەر خۆمانە وەکو لایەنی دەرونی چونکە زۆر کات ئەگەر هەر کۆمەڵێک ناخۆشی لە لای خۆمان گلی بەینەوە گلی بەینەوە ئەمە بەرە بەرە هەمووی باڵا ئەکات و کاتێک بە خۆمان ئەزانین ئێمە توشی نەخۆشی دەرون بین لەوەی کە بەڕێزتان لەوانەیە چەندین کەیسی وا هاتبێتە بەردەمتان ئێمە چۆن خۆمان ئەتوانین بەربەست دانێین بۆ ئەو لایەنە نەرێنیانەی کە ڕووباڕوومان ئەبێتەوە ڕۆژانە زۆر جار ئەکەوینە بوارێکەوە ئەڵێی لەم بازنەیە من چی ئەکەم بۆ خۆم ئەخولێنمەوە یەک جاری کە لەگەڵ ئاوێنەکە و لەگەڵ خودی خۆما قساکەم یەمەوە دەرەوە لەو بازنەیە ڕێگەی من ڕێگەیەکی کەیە ئێمە ئەتوانین وەکو تاکەکان ئەم شێوازە مامەڵەیە لەگەڵ خۆمان بەکار بێنین؟ بەڵێ بێگومان یەکێکە لە هۆکارەکان کە ئەتوانم بڵێم ئەبێ بە وەڵامێ بۆ پرسیارەکەی بەڕێزت نەمانی پەیوەندی کۆمەڵاتی وەکو پێویست. جاران کە ژیان چەند ئاسانتر بوو، سادە بوو. چەند سەختتریش بوو لە ڕووی بژێوی ژیانەوە، بەڵام لە بەرئەوەی کە هەمووی بە دڵێکی پاک لەگەڵ یەک تێکەڵاوی، قسەکردن، جۆرێک لە خاڵی بوونەوە، چۆن کارەبا گەرم و ساردی هەیە، ساردەکە بەس خاڵ بارگرزییەکە خاڵیەکاتەوە. بەڕاستی لایەنی کۆمەڵایەتیش دەربڕینی ناخی ئینسان واکات ئەو خەفەتە هەر جارێ بەڕێزت فەرموو نەیەڵی خاڵی بێتەوە نەیەڵێ بە کوچەم پەنگ بخواتەوە خاڵیە بێتەوە وردە وردە ئەو کاتە نابێ بە نەخۆشی چونکە هیچ نەخۆشیەکی دەروونی نیە لە پڕێکا دروست بێ ڕاستە. هەمووی هەنگاو هەنگاو بۆ نمونە لە نەمانی پەیوەندی کۆمەڵایەتی و زۆر سەرقاڵ بوون بە تەکنەلۆژیا وای کردووە کە خەڵک ئەو هەست و ناڕەحەتی و بیرکردنەوانەی کە خۆی هەیەتی لە ناخی خۆی هەر پەنگی پێ بخواتەوە و لێکی باتەوە. خۆشت ئەزانی ئەگەر کەسێک کە دڵی تەنگ بێ ئەم دڵتەنگیە وا ئەکا بیرکردنەوەکانی زیاتر ڕەشبینی بێ، نەرێنی بێ وەکو لەوەی ئەرێنی بێ. ئەبینم بەتایبەت لە گەنجانە کە ژوورێکی خۆی جیا کردۆتەوە بۆنە پلەیستەیشنێکی داناوە خێڵێکی ئینتەرنێتی هەیە. 8 سەعات خەوتووە شەوەکەی، عادەتەن ئەوان درەنگی شەخەون بۆنە چواری بەیانی ئەخەوێ بۆ دوانزەی نیوەڕۆ هەڵەستێ 8 سەعاتیش خەریکی شاشێ کە لێ پرسم بە چییە مەشغوڵی ئەڵە بۆ نمونە شەش سەعات بە تیک تۆک، دوو سەعات بە فەیسبوک، سەعاتێ بە یوتیوب، سەعاتێ بە gaming. یانی ئەمە وای کردووە کە بە شتێکەوە مەشغوڵ بێت، سەرقاڵ بێ، کە سوودیشی لێ نابینێ، کە دایبڕانووە لە پەیوەندی کۆمەڵایەتی، کە ئەو بێتاقەتیانەی کە هەیەتی بەردەوام لە ناخیا پەنگ ئەخوات و زیا بێ. لە کوردەواریش ئەڵێ کە جام پڕ بوو لێ ڕژێ. بەڕاستی بێتاقەتیەکە کە گەشتە ئاستێکی بەرز ئەو کاتە هەر بۆ خۆی نییە زەرەرەکەی بۆ چواردەورەکەشێتی. کەسوکارە یانی قسەی لەگەڵ ئەکەن توڕە ئەبێ. سەیرەکەی پەیوەندی کۆمەڵایەتی لەگەڵ هاوڕێکانی، هاوڕێکانی ئەڵێن وەڵاهی هەستەکەی نەم ماوەیە هەڵسوکەوتی گۆڕاوە. بە ئاسانی تەحەمولی سوعبەت و قسەکردن و شت ناکا. لەگەڵمان زۆر نایەتە دەرەوە. جانان ئەمان با چمۆ سەفەرێ بۆ فڵانە شوێن. لەگەڵمانە ها و ئێستە بەو شێوازە نییە. کەواتە لاوازی پەیوەندی کۆمەڵاتی وا ئەکا کەسەکان زیاتر ئەو خەم و خەفەتەی هەیانە هەر خۆیان بە خۆیان هەڵیگرن. بەڵام عادەتەن تۆ کەسی نزیک لە هاوڕێ لە خزم یەکێک لە سوودەکانی ئەوەیە کە یارمەتیتە هاوبەشیت ئەکا لە خەم و لە خۆشی. کاتێک کە ناڕەحەتیەک تەبێ بەشێک لەو ئازار و ناڕەحەتی تۆ هەڵەگرێ. یا هەندێک جار ئەو کە خۆی لە ناو بازنەی ئەو بێتاقەتیە نیە یا لەو کێشەیە نیە کە لە دوورەوە سەیرێکا بەرچاوی ڕوونە بۆ ئەم عەتف و بێتاقەتی و شتە بەرچاوی نەگرتووە سەیرەکا حەلەکەی زۆر ئاسانە بە دوو قسە یا بە شتێک کە ڕێی نیشانەیە شتەکەی بۆ حەلەکە لە ناخۆشی و ناڕەحەتیەک زۆر دەری ئەکا تەبەن ئەم بێتاقەتی و ناڕەحەتیە بەڕاستی نەک تەنها موشکیلەی لاوازی کۆمەڵایەتی کێشەی خێزانی دروست کردوە کێشەی ناڕەحەتی و بێتاقەتی دایک و باوک و با بڵێن ڕەنگدانەوەی لە هەڵسوکەوتی مناڵیشا دروست کردوە. کەواتە ئەتوانین بڵێن ئەوە یەکێکە لە هۆکارەکان نەمانی با بڵێن پەیوەندی کۆمەڵاتیکی بەهێز. بەڵێ. ئەتوانین بڵێین هیچ ئینسانێک نیە لە جیهانا کە تووشی کێشە و گیروگرفت نەبێتەوە و هەموومان ڕۆژێکی ناخۆشمان هەیە لە ژیانماندا بەڵام هەنێک کەسی تر ئەو ڕۆژە ناخۆشە تا هەتا ئەمێنێتەوە لە دیدی ئەوا و دایمە بیر لەوە ئەکاتەوە بەڵام لەوانەیە تا ئێستاش لەلای زۆربەی بەلایەوە شتێکی شەرم بێت لەوەی کە تووشی کێشەیەک یان گرفتێک بووە باری دەروونی تێکچووە سەردانی پزیشکێکی پسپۆڕ بکات لە بواری دەروونناسی هەنێ جار ئەگەر خۆشی بەلایەوە ئاسایی بێ لەبەر چواردەور و کۆمەڵگاکەی ئەڵێ لەوەچێ دوایی قسەیەکی ترم پێ بڵێن یان بە ناو و ناتۆرەیەکی ترەوە بانگی بکەن. تێبینیەکی زۆر جوانە دەست خۆش. بێگومان یەکێکە لە هۆکارەکانی ئەوەی کەسێک زوو خۆشبەختی بۆ بگەڕێتەوە یاخۆ بە شێوازێکی گشتی خۆشبەخت بێ لە ژیانا ئەوەیە کە بە زوویی وەکو فەرمووی بە زوویی فریای چارەسەری حاڵەتەکە بکەوی. هەموو حاڵەتێک چ لە حاڵەتی دەروونی چ لە حاڵەتی جەستەیی لاوەڵە چارەسەری ئاسانە بەڵام هەندێک جار کە گاتە دۆخێک کە ئەو کاتە ئێمە زیاتر هەوڵی کۆنترۆڵکردنیین وەکو لەوەی چارەسەرێکی بنەبڕین. یەکێک لەو بەربەستانەی کە کەسی وا هەیە بە تایبەت ئێستا ڕاستە وەک گوتمان لە جیلی گەنجانە زیاتر سەرقاڵی تەکنۆلۆژیان و لایەنی کۆمەڵاتیان لاوازە بەڵام هۆشیاریان بۆ حاڵەتە دەروونیەکان زیاترە و خۆیان هەوڵ ئەیەن چارەسەر وەرگرن بەڵام لە جیلە کۆنەکە زۆر جار ڕێگریان لێکەن ئەڵێن خۆ تۆ تێک نەچووی خۆ تۆ ئەوەت نییە ینی هەندێک جار ئەیبەن بۆ کۆمەڵە شوێنی تر ڕێگەی ناڕاست نازانستی کە جاری وایە لێشیانەیەن دەستدرێژیش ئەکەنە سەریان پارەیەکی زۆریشیان لێ ئەسەنن لەبری ئەوەی کە دەروونی کەسەکە باشیش کە ناڕەحەتێکە زوو بەدەمەوە هاتنی ئەو کەسانە واکە زووتر بیانگەڕێنتەوە دۆخێکی دروست. بێگومان لەسەر هەموو دایک و باوکێک پێویستە کە ئەو هونەرە بزانێت کە چۆن هەست بە گۆڕانکاری کا لە لایەنی دەروونی مناڵەکانیان. گۆڕانکاریەکان لە هی هەڵسوکەوت، لە هی خەو خواردن، لە قسەکردن، لە تەرکیز، لە لەم لایەنانەوە کاتێک کە زووتر هەستی پێ بکەی ئەو کاتە چارەسەری ئاسانترە. باش. دکتۆر زۆر کات ئێمە هەر لەناو ژینگە و کۆمەڵگاکەی خۆمانا یانی ڕاستە بە پێی ساڵەکان کە تێپەڕەبێ گۆڕانکاریەکانیش ئەبینیت یانی تاکەکان هەڵسوکەوتیان جیاوازەبێ تێکەڵ بوونەکان کەم بوونەتەوە تاک ژیانی دەستی پێکردووە ئیش و کارەکان ئەمەنە چڕ بوونەتەوە یانی زۆر جار تو لە خێزانێکا لەوانەیە مەجالی ئەوە نەبێ کە سەردانێکی یەکتر بکەی لە هەفتەیەکا یانی ئەمەنە کارەکان. پەنگی خواردۆتەوە کە ئاڵۆزیەکی لای ئێمە دروست کردوە. زۆر جار ئەم قسەیەمان بەرگوێ کەوێ ئەڵێ خۆ من ماڵی دنیاشم هەیە بەڵام نازانم بۆ دڵخۆش نیم. نازانم هەمیشە هەست بە ناڕەحەتی ئەکەم، هەمیشە هەست بەوە ئەکەم نائارامم، هەمیشە هەست بەوە ئەکەم لە بارودۆخێکی زۆر نەگونجاوم، خەڵک ئەبینم بەو شێوازە هەمووی دەموچاوی تێکچووە، خەفەت ئەخوا، منیش بارودۆخم خراپە. ژینگە و کۆمەڵگا و ئەو بارودۆخەی تر ئابووری بێ یاخود هەر بارودۆخێک تر بێ بەسەرمانەوە باڵی کێشابێ، ئەمانە تا چەند کاریگەرییە لەسەر ئەوەی کە من نەتوانم وزە بۆ خۆم بەدەست بێنم، خۆشبەختی بە خۆم بەدەست بێنم؟ بەڵێ. وەکو بەڕێزت فەرمووت لایەنی ژینگەییش یەکێکی گرنگە لە هۆکارەکانی نەمانی خۆشبەختی. بێگومان ئەگەر بە ڕستەیەک هۆکارەکان بڵێین، ئەتوانین بڵێین هۆکاری بایۆلۆجی، دەروونی، کۆمەڵایەتی، خێزانی، ژینگەیی هەمووی کاریگەری هەیە. هۆکاری بایۆلۆجی ئەگەر مەجالە هەر بە کورتیەک ئاوا لە ماوەی کەمتر لە دەقەیەکە ئاماژەی پێم چووکە گرنگە. هۆکارە بایۆلۆجیەکان ئەوانەی کە زۆر خۆمان دەسڵاتمان نیە بیان گۆڕین وەکو لایەنی بۆماوەیی وەکو لایەنی نەخۆشی بەڵام هەندێکی تر هۆکارە بۆ نمونە یەکێک لەوانە ئالوودەبوون بە مادە هۆشبەرەکان کە بە داخەوە لە ئێستایا ئەبینین وردە وردە زیاتر ئەبێت ئەویش چەند هۆکارێکی خۆی هەیە. هۆکاری دەروونی یەکێک لەوانەی کە باسمان کرد وەکو خۆ بەراورد کردن بە کەسانی تر ئەوەی کەسەکە کە ئەچێتە ناو ژیانی کەسێکی ترەوە لە بری ئەوەی خەریکی ژیانی خۆی بێ مێشکی هەر لای ئەوە. نەمانی قەناعەت. هۆکاری کۆمەڵاتی وەکو وەک وتمان وەکو لاوازی پێوەندی کۆمەڵایەتی. هۆکاری خێزانی وەکو شەڕ و ئاژاوە و ناڕەحەتی کە لە ماڵێکا هەیە بۆنە مناڵەکانیان وردە وردە دووچاری خەم و خەفەت ئەبن یا لە جیابوونەوەی دایک و باوکانیانە ئەو مناڵانە خۆشبەختیان کەم بێتەوە دووچاری حاڵەتی دەروونی ئەبن. هۆکاری ژینگەیش وەکو لایەنی ناسەقامگیری. ئێستا گەر سەیری وڵاتی خۆمان کەین بە پێی ئەو تەمەنەی کە خۆمان هەمانە هەر بیری لێکەیتەوە ئەبینی کە چەندین بەرز و نزمی ڕووی یاوە. کاتێک کە تۆ پلانێک هەیە شتێک لە خەیاڵت هەیە زۆر ناوێری بەرنامەی بۆ دانێی. بۆ ئەترسی کە بەو شێوازە نەچێ کە نەڕوات کە خۆت ئەتەوێ لەبەر ئەم هەموو بەرز و نزمیە. یانی هەر لە. دۆخی خراپی دارایی خەڵک کە بەداخەوە یانی هەندێک کەس ئەبینی کە وەزعی ئەوەنە ناڕەحەتە شێوازی ژیانیان ئەونە ناڕەحەتە کە کاریگەریکی زۆر خراپی لەسەر لایەنی دەروونی کردووە و کە ئەبینێ تا ڕادەیە جیاوازی چینایەتی دروست بووە ئەو چۆن ئەژی و کەسێکی کە چۆن ئەژی کە ئەمیش هەر ئەچێتەوە بۆ بەراوردکردنەکە لە هەمان وڵاتە لە هەمان بارودۆخە ئەو جۆرێک لە ناخۆشی و ناڕەحەتی بۆ دروست ئەکات کە ئەمەش لایەنی. بێکاری گەنجەکانمان دکتۆر یانی تۆ هەستەکەی کە ئەم گەنجانە بە لێشاو کۆچەکەن خۆر ئەم گەنجە خۆی نییە یەک خێزانیش خۆشبەختی لێسەنێتەوە چونکە لای ئەوانیش قەلەقیە بێ ئایا ئەگاتە شوێنی خۆی ئایا چی بەسەریە چارەنووسی کەواتە ئەمانەش کاریگەری تەواو بە چیە؟ من خۆم حاڵەتی وام بینیوە بۆ کەسێک کە حاڵەتێکی خەمۆکی بووە هەوڵمان ناوە چارەسەری کەین و دۆخی بەرەو باشی ڕۆشتووە و دوای ماوەی بینمەوە سەیرەکەم بە وەزعێکی زۆر ناڕەحەتەوە کە ئەپرسم ئەڵێ وەڵا من یەک مناڵم هەیە تەمەنی وا 18 19 ساڵە ئێستا لە پڕێکا دیار نەماوە و چووە بۆ ئەوروپا بە ڕێگەی قاچاخەیە بڕۆ یانی کاتێک ئەم دایکە بیرەکاتەوە کە چەندێک بە ناڕەحەتی بەخێوی کردووە، حەزی کردووە کەسێک لەگەڵی بێت، حەزی کردووە چاوی لە وەچەکەی خۆی بێ، لەپڕ ئەویش نامێنێ، دەوری چۆڵ ئەبێت، یانی کاریگەری هەیە بەڕاستی. بێکاری نەک هەر بۆ مەسەلەی خەمۆکی، تەنها بۆ قەلەقی، بۆ حاڵەتەکانی تریش هەبوو بەهۆی بێکاریەوە دووچاری ئەوە بێ کە خووی یاوەتە مادەی هۆشبەر بۆی لە چواردەوری بێ ئاگای کا بۆی بیر نەکاتەوە لەو شتانەی کە بەسەری هاتووە. تەبعەن هەندێک جار بیرکردنەوەش بەڕاستی بە ئازارە بۆیە ئێمە وەکو لە حاڵەتە قەلەقەکانا یانی هەوڵێین زیاتر بیرکردنەوە زۆرەکەی بوەستێنین. لایەنی ژینگەیی بە دڵنیاوە کاریگەری هەیە هەر لە لایەنی میدیایی، لە ڕووی لایەنی ئابووری، لە ڕووی لایەنی سیاسی، لە ڕووی ئەم دۆخە بەرز و نزمیانە، لە ڕووی کاریگەری چواردەورمان لەسەر لەسەر خۆمان، یانی بۆ نموونە گەر سەیرکی وڵاتانی دراوسێمان بەڕاستی چارەی ئێمەیان ناوێ، ئەوانیش بە جۆرێک کاریگەری خراپیان لەسەر دۆخی ئێمە کردووە. تەبعەن یەکێکی تر لەو خاڵانەی کە خەڵک وا هەست کا لەوانەیە زۆر کاریگەری نەبێت لەسەر لایەنی دەروونی وەکو خواردن خۆراک خۆراکیش یانی با کاریگەری زۆری هەیە. ئەبینی ئاسایشی خۆراکیشمان وەکو پێویست نییە بەڕاستی. کاتێک کە ئەم کاریگەریانە ئەبینی ئەبینی کە کاریگەریکی زۆری هەیە لەسەر لایەنی دەروونی، لەسەر لایەنی خەمۆکی، لەسەر زۆربوونی حاڵەتەکان. یانی من هەر خۆم پێش سیانزە 14 ساڵ کاتێ تەماشام ئەکرد بەڕاستی بە ڕادەی ئێستا نەخۆشی دەروونی نەبووە. وەکو لە قەلەقی، لە خەمۆکی، سەرڕای ئەوەی کە ژیان زۆر ئاسانکاری فەراهەم هێناوە، بەڵام سەیرەکەی وەکو جاران خۆشبەخت نین. بێگومان مانای ئەوەش نییە کە ئێمەی تر زۆر بیر لەم شتانە کەین و تووشی ڕەشبینی و بێهیوای و ئەوانە بین، چونکە لە ژیانە هیچ کاتێک نمونەیی نییە، هیچ کاتێک وەک ئەوە نییە کە تۆ بتەوێت هەموو شتەکان بە ئاسانی بێتە بەردەستت، ئەبێت هەوڵی بۆ بەی. خۆ بەشێک لەو ناڕەحەتی و زۆر کەس جار ئەو کەسانەی کە ئەو ناخۆشی و ناڕەحەتی و خەمۆکیانە تێپەڕێنن ئەڵێ سەرەڕای ئەوەی کە ئەو کاتە بۆ من ناخۆش بوو بەڵام سوودیشم لێ بینی، ئەزموونێکشم لێ وەرگرت. زۆر باشە بەڵێ. دکتۆر هێمن باست لەوە کرد کە لە ڕابردووە یانی بە قەدەری ئێستا نەخۆشی دەروونی و ئەو قەلەقی و خەمۆکیانە نەبووە ئەوە ناگەڕنەوە بۆی کە لەو کاتەیا social media وەکو ئێستا نەبووە ئێستا لە بەیانیانەوە کە هەڵەسیتەوە بەناو social media یا ئەڕۆی هەرچی بابەتی ناخۆش هەیە ئەیبینی هەرچی ڕووداوی ناخۆش هەیە ئێمە ئەیبین لەوانەیە جاران گواستنەوەی ڕووداوەکان ئەوەنە ئاسان نەبووبێت لەوانەیە ڕووداوی زۆریش هەبێت بەڵام ئاوا نەگوازرابێتە بۆ هەموو خێزان و بۆ هەموو تاکەکان. بەڵێ بێگومان لایەنی social media کاریگەریی زۆری هەر بە شێوازێکی گشتی میدیا ئەگەر بە شێوازێکی professional کاری خۆی نەکا من چەندین حاڵەتی لەو شێوازەم بینیوە بەڕاستی بۆ نمونە لە ڕووداوی هاتوچۆ یا زیاتر ئەو ڕووداوی سووتانانە یا بۆ نمونە لەم ساڵی پێشوو پێم وابێ ئەوەی تەقینەوەی غازەکە لە ئیبراهیم ئەحمەد یانی کاتێک کە ئەو دیمەنانەیان پیشان یانی چەندین کەس هەبوو ئەیوت دکتۆر کە من ئەخەوم شێوەی ئەو تەنکی غازەیەتە پێش چاوی خۆمان یەتە پێش چاوم کە چۆن ئەتەقێتەوە چۆن یانی ئێمە چیمان لێوە یانی بەڕاستی یا لە کارەساتی بوومەلەرزە ئەو شتانە یا هەندێک جار ئەبینی کە تۆ ڕووداوێک بەپەلە فڵانە کەس نازانم چی حەز ناکەم ئەنی هەندێ شت باس کەم کە هەواڵێکی زۆر زۆر ناخۆش بەڕاستی سەردێڕێکی لەو شێوازەیە ناوەڕۆکەکەی ئەخوێنیتەوە سەیرێکی نووسراوە لە میسڕ یا لە فڵانە شوێن من چیم چ پێویستیەکم بەوە هەیە بەڕاستی بۆیە ئەڵێم ینی میدیا بەڕاستی بە تایبەت social media کاریگەریەکی خراپی لەسەر دەروونی تاک کردووە بۆیە پێویستە لەسەر دایک و باوکان با بڵێین کاتی مناڵەکانیان سنووردار کەن و سنوورداری کەن کە چی بەکارئەهێنن. بڕوا بکە یانی مناڵ هەیە دوانزە ساڵە خەریکی بەرنامەی وایە یانی کاریگەریکی زۆر زۆر خراپی کردووە. مناڵی 14 ساڵ کچی 14 ساڵم بینیوە کە لەگەڵ خێزانەکەی کردوێتی بە شەڕ و ئاژاوە و ناخۆشیەکی ناوەتە ناو خێزانەکەی بۆ فڵانە کەس فڵانە ساری وای پێ بێ وای پێ بێ وای لە کاتێکا سومعەیەکی باشی دێ فڵانە کەس بەس ئەم هەر چاوی لەو شتەیەتی کە ئەو هەیەتی ئەم نیەتی یانی کاتێک کە بینی بیرەکەیتەوە ئەبینی هەمووی ئەم social media یە بۆ مناڵەکە لەو کاتە بیرکردنەوەی فراوان نیە. لەو کاتە زیاتر بە عەتف بیرەکاتەوە، بە چاو سەیر شتەکان ئەکا. ئەتوانین بڵێین لەو کاتەیا خۆشبەختی لای ئەو بەدەستهێنانی ئەو شتەیە کە ئەوێ، بەڵام کە بەدەستیشی هێنا. سەرەڕای ئەوەی کە باشیش نییە بۆنمونە بۆ بەو شێوازەی کە ئەو ئەیەوێ، بەڵام ئەو زۆر گوێ بە هەندێ شت نایە. یا هەندێک لایەنی تر بەڕاستی پەرتەوازەبوونی خێزان و ئەوانەی لە خوار 18 ساڵەوەن دووچاری بارودۆخێکی وا بوون، یانی هەندێک جار هەبووە بەهۆی social media وە لەگەڵ چەندین کەس پەیوەندی هەبووە لە کاتێکا بەشێکیان هەر ناڕاست بوون و هەندێک جار لە کاتی گۆڕینەوەی نامە و وێنە و ئەو شتانەیە ئەم کەسە تووشی کێشە بووە کێشەکەی گەشتۆتە بە بەهۆی ئاسایش و بۆی ئەمانەوە حەل بووە ئەگینا تووشی ڕووداوێکی ناخۆشە بوو لەوانەیە کوشتن و بڕینی تێکەوتایە ئەمانە ئەگەر هەر وەک وتم بەڕاستی شێوازی پەروەردەکردنە هەر ئەو مناڵەی کە گەورە ئەبێ بەس چاو لەوە نەبێت نان ئەخوا ئەخەوێ ئاو ئەخوا چاو لەوە بێت چی ئەکات تێکەڵاوی کێ ئەبێ بەرنامەی بۆ دانێ هی خەو هی خواردن هی تۆڕە کۆمەڵاتیەکان تۆڕە کۆمەڵاتیەکانیش نا چونکە ئەوانە زیاتر گونجاو نین بۆ تەمەنە بەس چاویان لەسەر ئەوە کە چی ئەکەن ئەو کاتە کەمتر دووچاری ئەم حاڵەتانە ئەبن. زۆر باشە بچینە دیوەکەی تری کە لایەنە ئەرێنیەکەی و خۆشبەختیەکەیە زۆر کات لەگەڵ خودی خۆمانا هەستەکەین کەسێک بەرامبەرمانە، هەستەکەین کەسێک هەیە کە من خۆشبەختی لێ وەرەگرم، وزەی ئەرێنی لێ وەرەگرم، یاخو کەسێک هەیە کۆمەڵایەتییە، هەمیشە شتەکان بەرچاوی ڕوونە، ڕەشبینی بیر ناکاتەوە، لەوانەشە زۆر جار ئەڵێ. وەڵا ئەو کەسە پارەشی پێ نیە بەس وەڵایی کە ئەچیتە لای دڵت ئەکرێتەوە لای یانی ئەمە قسەیەکی ناو کۆمەڵگای خۆمانە چۆن ئێمە بتوانین ئەو کەسانە بدۆزینەوە لە ژیانی خۆمانا وەک بۆ هاوڕێی خۆمان وەکو کەسی نزیکی خۆمان وەکو بەڕێزێ ئاماژەو پێیا شتێک لە ناومانا کەڵەکە بێ هەستەکەین ئەمانەوێ یەکێکە بێ دەردە دڵی لا بکەین یەکسەر ئارامەبینەوە ئەو بەدەستهێنانە چۆنە دکتۆر؟ هۆی بەدەستهێنانی خۆشبەختی لە کەسانی ترەوە بێگومان بە شێوازی خۆ بەراوردکردن نیە بەڵکو بە شێوازی مامەڵەیەکی دروستە و بتوانی لە قسە و ئاکاریان شتە باشەکانیان هەڵگۆزی چونکە هیچ کەسێک نیە 100% هەموو شتێکی کامڵ بێ بەڵام کاتێک کە تۆ مامەڵە لەگەڵ کەسێکا ئەکەی کە ئەبینی هەست بە دڵخۆشیەکەی هەرچەندە ئەمانە لە ڕۆژ و دوو ڕۆژا دەرناکەوێت یانی لە مامەڵەیە چۆن کوردی خۆمان ئەڵێ سەفەر و مامەڵە تۆ فڵانە کەس لە دوور قسەی لەگەڵاکەی بینی لەوانەیە بە شێوازی دەرکەوێ بەس کە سەفەرێکی لەگەڵاکەی تەبعەکەی ئەناسی کە کەوێتە بارودۆخێکی ناخۆشەوە مەوقیفی ئەبینی بە تەواتی کرۆکی ئەو کەسە ئەناسی ئەمانە خۆی لە کاتێکی تۆزێ دوورودرێژە کات زۆر جار جوانترین وەڵامە باشترین وەڵامە بۆ بۆ چواردەورەکە کە ئەبینی کاتێک کە لەگەڵ ئەم کەسە مامەڵاکەی تۆ کێشەکانت لا بچوکترە بێتەوە. ڕاستە. تۆ پێکەنینت زیاترە. تۆ مەزاجت باشترە. تۆ کاری با بڵێن هەڵسوکەوتت بەرامبەر خەڵکی تر باشترە. ئەو کاتە مەعنای وایە ئەمە کەسێکە بوونی لە ژیانی تۆ پێویستە. ڕاستە. نەک هەر باشە پێویستە. بەڵام کاتێک کە بە پێچەوانە بینی کە تۆ وردە وردە تووڕە ئەبی، وردە وردە هەڵەشاخی بە دایک و باوکتە، وردە وردە سەیرێکی واجباتی خۆتە نایکەی. تەبعەن یەکێکە لە نەمانی خۆشبەختی ئەوەیە کە کەسەکان وەکو پێویست بەرپرسیارێتی خۆیان جێبەجێ نەکەن. بە تایبەت ئەگەر کەسێک بێ هەست بە بەرپرسیارێتی کە. ئیتر هەر لە خوێندن بێ، کۆشی خوێندن بێ، هەر لە مۆزەفێک بێ لە دایرەیەکا. تەبعەن کاتێک کە لەگەڵ ئەم کەسەیا بی کە تۆ هەندێ جار ئیلهامی لێ وەرەگری. چەندین نمونەی سەرکەوتوو هەیە لە ژیانا یا ئەیبینین کەسە بەناوبانگەکان کەسێ لە ئەمریکا لە ئەوروپا کە ئێمە هەر جارێکیش نەمان بینیون بەڵام حەز دەکەین وەک ئەوان بین. بۆ؟ لە کۆمەڵێک هەڵسوکەوت و قسەکردن و سیفاتی جوان و خزمەتیان بە مرۆڤایەتی و بە چواردەوری خۆیان حەز دەکەین. بەس هێشتا مانای ئەوە نییە کە ئێمە جۆرێک لە ئیرەیی حەسوودییان پێ بەرین. مانای ئەوەیە کە زیاتر ئێمە هەوڵ بەین سیفاتە جوانەکانی ئەوان لە خۆمانا ڕەنگدانەوەی هەبێ. زۆر باشە. من لە یەکێک لە توێژینەکانا خوێندمەوە ئەڵێ کە خۆشبەختی بەشێک لە ڕاستگۆییش خۆشبەختی ئەهێنێ. ئەڵێ کاتێک کە تۆ ڕاستگۆی لەبەرئەوەی کە ویژدانت ئازارت نایە هەمیشە ڕاستگۆی لەگەڵ چواردەورەکەتا وا ئەکا کە هەمیشە خۆشبەختیش بیت. هەموو کات ڕاستگۆی یا وەکو چۆن ئەڵێ قسەی حەق ڕەقە بەڵام هەر لە کۆتای ئەوە ئیباتەوە هەموو کات ڕاستگۆیی دەرەنجامی باشە بە پێچەوانەوە قسەی ناڕاست بەداخەوە یانی جارەو شیرازەی خێزانی تێکاوە بۆ نمونە من حاڵەتی وام بینیوە کەسەکە نەخۆشیەکی هەبووە چووە زەواجکە چۆتە داوای کچە پێی نەوتوو لێی شاردەوتێتی ئەگەر من ئەمەی پێ بڵێم لەوانە پێم ڕازی نەکەن دواتر هەر دەرکەوتووە لەبەرئەوەی کە ئەمەی لێ شاردۆتەوە، لەبەرئەوەی کە لەمەیا ڕاستگۆ نەبووە لەگەڵی، سەیرێکە وردە وردە کێشە و شت کەوتۆتە بەینیان. هەموو پەیوەندییەک لە هی هاوسەرییەوە بێ، لە هی کار و فرمانەوە بێ، لە هی کۆمەڵاتیەوە بێ، لە هەر شتێک بێ، یەکێک لە گرنگترین پێگەکانی متمانەیە. کە متمانە نەما، کە ڕاستگۆیی نەما، ئەو شتە ئەگەر هێزێکیش بێ بە زۆر، پێکەوەت بێڵێتەوە هەر دەرەنجامی باش نابێت. بێگومان ئەوەش ئەکەوێتەوە سەر تاکەکان دکتۆر، خۆ زۆر جار ئێمە ئەبینین بەردەوام چەند ماسکێک لە گیرفانمانایە، ئەم ماسکانە بەردەوام لەگەڵ ڕۆژانە و کارەکانمانا بەکاری هێنین، بەڵام ماسکە حەقیقیەتەکەیە کە زۆر جار بە تەنیا دانیشین خەفەت لەوە خۆین بۆ ئەمە ئەکەین، یانی قەت پلانمان نییە بۆی کە بتوانین پایەکی بە قەوتمان هەبێ و بتوانین کەسایەتی خۆمان دروست کەین، ئێمە سوپاسی تۆ ئەکەین، بە هیوای ئەوەی ئەم گفتوگۆیەمان بووبێتەوەی کە بتوانین هەمیشە لایەنە ئەرێنیەکان لە خۆمانا زیاتر گرنگی پێ بەین و وزەیەکی زیاتر بەکار بێنین بۆی کە بتوانین خۆشبەخت بین کە من خۆشبەخت بووم بەرامبەرەکەشم و کەسای خێزانەکەشم و کەسانی چواردەوریش ئەتوانن وزە لە من وەرگرن و خۆشبەخت بن کێشە بچوکەکان بەربەستی بۆ دابنێین نەیەڵین کەڵەکە بێ لە ژیانمانا دووبارە سپاس بۆ تۆ. زۆر سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ.